سڵاوتان لێ بەڕێزان، لەم ڤیدیۆیەدا مەبەستمان چۆنیەتی دروستکردنی account لە Google Scholar تان نیشان بدەین. بۆ مەبەستە لە گوگڵ دەنووسین Google Scholar. پاشان دەچین ناو سایتی Google Scholar ەوە. هەروەک تێبینی دەکەن، لە گۆشەی ڕاستی ئەم سەفحەیەدا نووسراوە sign in. کلیک دەکەین لەسەر sign in. لەم هەنگاوەدا لەبەر ئەوەی کە ئەم سایتە سەر بە گوگڵە، پێویستە sign in بن یەکێک لەو ئیمێڵانەی کە سەر بە گوگڵە، وەک جیمێڵ یاخود ئەو ئیمێڵەی کە لەلایەن زانکۆکەتەوە پێت دراوە. پاشان کلیک دەکەن لەسەر next. لەم هەنگاوەدا password ەکەت دەنووسی. دوای کە sign in بوون، هەروەک تێبینی دەکەن لە گۆشەی ڕاستی وێنەکەتان دەردەکەوێ و لە ئێستادا ئێمە دەمانهەوێ پرۆفایلەکە دروست بکەین. کلیک دەکەین لەسەر my profile. لێرەدا پێویستە ناوی سیانی خۆت بنووسی. هەروەک تێبینی دەکەن، لێرەدا ناوەکەی بۆ خۆی کورت کردوێتەوە. دەتوان ناوەکە جارێکە بگەڕێنێتەوە بۆ شێوازێک کە ئێوە بەکاری دێننەوە لەناو paper ەکانتاندا. پاشان لەم خانەیەدا affiliation، واتە ئەو موئەسەسەیان ئەو زانکۆی کە تێدا ئیش دەکەن، پێویستە بنووسرێ. هەروەک تێبینی دەکەن، لە خوارەوەی ئەم خانەیەشدا نمونەیەکی جۆری پڕکردنەوەکەتان نیشان دەدا. بۆ نمونە ئێوە دەتوان بنووسن lecturer in physics، واتە مامۆستا لە بەشی فیزیا، یاخود هەر شتێک کە دەتانهەوێ بینووسن. پاشان فارزیەک دەکەن و پێویستە ناوی زانکۆیەکەتان بە تەواوی بنووسن، بەو شێوازەی کە بۆ نمونە زانکۆی ڕاپەڕین ناوی تەواوی نووسراوە University of ڕاپەڕین، و ئەگەر بێت و بنووسن ڕاپەڕین University، ئەو کاتە ناوتان ناچێتە ناو لیستی مامۆستایانی ئەم زانکۆیەوە. پاشان فارزێک دەکەین و هەر زانیارێک کە دەتانهەوێت دەتوانن بینووسن، بەڵام گرنگترین زانیاری کە پێویستە لەم خانەدا ئاماژەی پێ بکرێت ناوی تەواوی زانکۆیەکەتانە. لە email for verification پێویستە ئەو ئیمێڵە زانکۆیەک بنووسن کە کۆتایەکەی بە edu دێت. بۆ نمونە زانکۆ ڕاپەڕین کۆتایەکەی بە uor.edu.krd دێت و لە هەر زانکۆیەک کە بە شێوازێک کە پێناسە دەکرێت. هەرێک لەم زانیارانە کە تێبینی دەکەن دەتوانین لە قۆناغەکانی دواتریشدا زیادی بکەین، بۆیە لە ئێستادا ئێمە next ی دەکەین. لەم قۆناغەدا گوگڵ لیستێک لە توێژینەوەمان نیشان دەدا کە پێشنیار دەکات کە ئایا ئەم توێژینەوانە ئی ئێوەیە یان نا. ئەگەر توێژینەوەکان ئی ئێوە بوو، تەنها تیکێک لە پێش ناوەکەتان بدەن بۆی کە ئەو لیستە لە ناو account ەکەتان زیاد بێت. بەڵام پێویستە ئاگادار بن ئەگەر توێژینەوەیەک ئی خۆتان نەبوو، نابێ ئەو تیکە لێ بدرێت. پاشان کلیک دەکەین لەسەر ئەم هێمایە. لەم قۆناغەدا دوو دانە ئیختیار دەداتێ، یەکێک لەوانە ئەو توێژینەوانەیە کە ئێوە لە یەکێک لە گۆڤارەکان بڵاوی دەکەنەوە و پاشان ئەو گۆڤارە کە index کراوە لەلایەن Google Scholar ەوە، بە شێوەیەکی ئۆتۆماتیک توێژینەوەکە لە account ەکەتان زیاد دەبێت، یاخود گوگڵ سەرەتا ئیمێڵت بۆ دەنێرێ، دوای ئەوەی کە بۆ خۆت پێداچوونەوەت پێدا کرد، دەتوانێت ڕەزامەندی دەرببڕی لەوەی کە ئەم توێژینەوە لە account ەکەت زیاد بکرێت. بۆیە ئەمە پێشنیار دەکەین یەکەم خانە پڕکەنەوە بۆ ئەوەی کە بە شێوەیەکی ئۆتۆماتیک هەموو توێژینەوەکانتان لە account ەکەتان زیاد بێت. وەهەروەها لە خوارەوە ئیختیاری ئەوە دەداتێ کە ئایا پرۆفایلەکەت public بێ، واتە هەموو کەسێک بتوانێت بیبینێت، یاخود تەنها بۆ کەسی خۆت بێت. ئێمە تیکی لێ دەدەین و پاشان کلیک دەکەین لەسەر done. هەروەک تێبینی دەکەن، لێرەدا پرۆفایلەکەمان دروست بوو، چەند توێژینەوەیەک کە خاوەندارێتیەکەی ئی خۆمانە بۆمان هاتووە. لێرەدا هەروەک تێبینی دەکەن ساڵەکانی نووسراوە، citation ەکان لەم ڕیزەدا نووسراوە. هەروەک تێبینی دەکەن ناوەکان بە شێوەیەکی کورتکراوە نووسراونەتەوە. ئەگەر هاتوو هەریەکە لەم توێژینەوانە خاوەندارێتیەکەی ئی خۆتان نەبوو، تەنها کلیک بکەن و پاشان ڕەشی بکەنەوە. لێرەدا چەند تێبینییەکی گشتیتان نیشان دەدەین کەن لە سەرەوەی ئەم لاپەڕەیەدا چەند پێشنیارێکمان پێ دەکا. یەکێک لەوانە زیادکردنی وێنەی کەسی خۆتانە کە ئێوە دەتوانن وێنەیەکی کەسی خۆتان دابنێن. پاشان ئەو field ێک کە تێیدا ئیش دەکەن دەتوانن زیادی بکەن. بۆ نمونە ئەمن دەنووسم shape memory alloy. و دەتوانن بە داگرتنی فارزە field ەکەش زیاد بکەن. هەروەک تێبینی دەکەن، جارێکی تریش ئەم دوو ئیختیارتان دەداتێ کە یەکێک لەوانە بەکارهێنانی ئەو ئیمێڵەی کە لەلایەن زانکۆیەکەتانەوە پێتان دراوە، و هەروەها home page کە بریتیە لەو page ە تایبەتیەی کە لەلایەن زانکۆیەکەتانەوە ئیعتراف پێکراوە. و پاشان home page ەکەی خۆم دێنم. بۆ منە ئەوە page ی کەسی منە لە زانکۆ ڕاپەڕین، ئەدرەسەکەی کۆپی دەکەم و پاشان دەیبەم لە بەشی home page ەکەدا دایدەنێمەوە و ئێستاش save دەکەم. هەروەک تێبینی دەکەن لێرەدا دەڵێت کە ئەم ئیمێڵەی بەکارتهێنا تا ئێستا verify نەکراوە، بۆیە پێویستە لەناو سندوقی ئیمێڵەکانتدا بیکەیتەوە لەوێدا verify بکەیت. هەروەک تێبینی دەکەن لێرەدا ئیمێڵەکەمان بەدەست گەشتووە بۆیە دەیکەینەوە و تەنها پێویستە کلیک بکەن لەسەر ئەم دوگمەیە. ئەگەر update ی ئەم لاپەڕە بکەینەوە تێبینی دەکەین کە ئەم نووسراوەش نەما. لە ئێستادا ئەگەر هاتوو لەو account ەتاندا هەر توێژینەوەیەکتان بۆ زیاد بێت یاخود citation ێک لە citation ەکانتان زیاد بێت بە ئیمەیڵ ئاگادار دەکرێنەوە بە مەرجێک کلیک بکەن لەسەر follow. چەند ئیختیارێکتان دەداتێ بۆ نمونە ئێوە ئیمێڵتان بۆ بێ ئەگەر هاتوو article ێکی تازە لە ناو account ەکەتان زیاد بوو یاخود citation ێکی تازەتان بۆ زیاد بوو یاخود هەر article ێک کە لەو area یانەی کە هەڵتبژاردووە recommend بکرێت لەلایەن گوگل Scholar ەوە و بە ئیمێڵ بۆتان بنێرێ. بۆ ئەو کەسانەی کە citation یان ڕۆژانە زیاد دەکا و بێزار دەبن لە ئەو ئیمێڵانەی کە بۆیان دێت دەتوانن ئەو تیکانە لابەرن. پاشان کلیک دەکەین لەسەر done. هەروەها تێبینیەکی تر کە پێویستە پێتان بڵێین چۆنێتی زیادکردنی ئەو توێژینەوانەیە کە لەلایەن گوگل Scholar ەوە index ناکرێ. بۆ نمونە بەداخەوە زۆرێک لە گۆڤارەکانی محەلی خۆمان لە هیچ شوێنێک index ناکرێن و پێویستە ئەو توێژینەوانەی کە لەم گۆڤارانە بڵاومان کردوونەتەوە بە شێوەیەکی دەستی داخڵیان بکەین. بۆ داخڵکردنی ئەو توێژینەوانە پێویستە تەنها کلیک بکەین لەسەر ئەم زایدە و کلیک دەکەین لەسەر Add Article Manually. هەروەک لێرە تێبین دەکەن جۆری بڵاوکراوەکەتان پێ دەڵێت کە ئایا کۆنفرانسە، کتابە، داهێنانە یاخود شتەکی ترە. بۆ نمونە ئەمە یەکێک لە توێژینەوانەیە کە ئێمە لە یەکێک لە گۆڤارە مەحەلیەکان بڵاومان کردۆتەوە، بەداخەوە index نەکراوە لەلایەن گوگل Scholar ەوە. لێرەدا چەند تێبینیەکی گشتیمان هەیە، بۆ نمونە ناونیشانەکەی ئەو گۆڤارەی کە تێدا بڵاوکراوەتەوە، ISSN، volume ەکەی، issue یەکەی و ساڵی بڵاوکردنەوەکەی و هەروەها لە کۆتایشدا لاپەڕەی بڵاوکراوەکەی کە لە 55 ەوە دەستی پێکردووە بۆ لاپەڕەی 65. ئێستا یەکێک ئەم زانیارانە داخڵ دەکەین لە account ەکەمان. بۆ یەکەم زانیاری پێویستە title ەکە داخڵ بکەین. پاشان author ەکان داخڵ دەکەن و لێردا نمونەیەکی گرنگمان پێدا کە بۆ نمونە ناوی کۆتایەکە دەنووسی پاشان ناوی یەکەم هەروەک لە دروستکردنی account ەکە نیشانماندان ناوی یەکەمی ئێوە بریتیە لە ناوی یەکەمی خۆت و ناوی باوکت و کۆتا ناویشت بریتیە لە ناوی باپیرت یا ئەوانەی کە ناوی خۆیان و لەقەبەکەیان دەنووسن سەرەتا لەقەبەکەیان دەنووسن پاشان فارەزێک دەکەن و ناوی یەکەمی خۆیان دەنووسن و بە جیاکردنەوەی نووسەرەکان پێویستە ئەم هێمایە بەکاربهێندرێت کە بریتیە لە semicolon. بۆ نمونە ئەمن دەیە بنووسم قادر ئیبراهیم نازم پاشان بە semicolon ێک جیای دەکەمەوە. و بە هەمان شێوە ناوەکانی تریش داخڵ دەکەم. دوای کە ناوەکانتان داخل کرد بەرواری بڵاوکردنەوەکە دیاری دەخەن کە دەتوان تەنها ساڵەکەی بنووسن کە ساڵی 2019 بوو. وەروە journal ەکە. volume ەکەی issue ەکەی وەک تێبینیەکی گشتی. بۆی کە بۆتان جیا بکرێتەوە کە volume چیە و issue چیە. volume بریتیە لەو ژمارە گۆڤارانەی کە تا ئێستا ئەم journal ە بڵاوی کردۆتەوە و issue ش بریتیە لە ژمارەی بڵاوکردنەوەکانی لەو ساڵەدا. لاپەڕەکانی بریتی بوو لە 55 بۆ 65. Publisher بریتییە لە بڵاوکراوە. Publisher ەکان جیاوازن لە ناونیشانی journal ەکان، بۆ نموونە Springer، Nature، Science و بە هەمان شێوە ئەوانە پێیان دەڵێن publisher. وە ئاساییە کە journal ێک publisher ی نەبێت و تەنها خۆڕسکانە ئیش بکات، بۆیە ئێمە دەتوانین لەو قۆناغەدا تەنها کلیک بکەینە سەر ئەم سەحە. و بە شێوەیەکی دەستی توانیمان ئەم توێژینەوەی زیاد بکەین. لە ڤیدیۆکانی داهاتوودا زیاتر لەسەر بابەتی Google Scholar و و زانیاریەکانی لەبارەی citation و h-index و و co-author و چەند بابەتێکی تر دەخەینە ڕوو. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.